لە فەرموودەی 1563 ئیمامی زودی بن و مبارەکە بە ئیسنادێکی سەحیح هاتووە لە حەسەنی بەسریە، وای فەرموو: فەرمیەتی کل ئادەمی فی عنقه قلادە یکتب فیها نسخە عەمەلیه. هەمین مرۆڤێک کردەوەکانی خۆی نسخەیەکی کوچۆن میمۆریەکی ئەمڕۆی مەڵێن پێڵێن میمۆریە. شتێکی ئاوا پسکۆلە دەکرێتە گردنی ئەو مرۆڤە لە قیامەتا دەیهێنن بۆی بڵاوکەنەوە هەموو نامی عەمەلی تیایە. مادەم وابێ لەوە شێخوا خۆی ئەزانی یوریهم الله و ئەعمالەهم، خواکردەوەکانی خۆیان نیشان دەداتەوە بە چاو یا بە نووسین یا بە سەوت و سوورێ. ئیتە بزانە خوا خۆی چۆنە، خوا بتوانێت مرۆڤ بتوانێت دەسەڵاتی وابێت، دیارە توانای خوا زۆر لەوە زیاترە سوبحانەهو و تەعالە.